موبارەک، بەخێر بێی. باسی ئەحواڵت؟ باشی؟ خێر بێی. بە قوربانە تو کوی؟ ئەوە لۆ دیار نی، لۆ بزری دەنگ و باست. مەشاکلی دنیا لێ گەلە دیار بێ. وایە ڕاستە، هەر مەشاکلی کوڕت نەبی ئەوی دێ محەل دەبی. نا نا الحمدللە کوڕم باشە ئیش کەرە خەمی ئەوم نیە. فەرموو بەخێر بێی. دەست خۆش بێ. تو کوی ئەحواڵت کوە؟ خوای بەزیاد بێ. دەنگ و باسی تو؟ وەڵا الحمدللە وەماینە. خوا خێر بێ. خۆش بی سەلامەتی بژیت. ماندی نەبی کچم. بەخێراتیەوە مامە. کەس لێم نەپرسی؟ بەرە وەڵا کابرایەک بە ناوی وەلی بوو لە توی پرسی. وەلی لە منی پرسی؟ بەلێ. نەگۆ چیەوە دەچم؟ بەرەوە لە سەمونخانەی کاک ئەحمەد وا لێوێ چاوەڕێت دەکاتن. سەمونخانەی کاک ئەحمەدی؟ لێوێ چاوەڕێت دەکات. مشکلەیە لەگە وانە وەختی درم تەقیت شەرپی ئەوانە پیاوی وا لێ دەکەن هەر وەختی درم تەقیت لە دەستەوانە. ئیقناعت کرد ئەمنیش خێری تێدا بوو یەکە کات هەموو سەمونەکانی برد. ئەی دەست خۆش با خێر تویش منیش. بابە بزانە تەماشاکە لەفە فرۆش و مەتعەم چی مەشاکلە مشکلە نە سەمونیان مەدێ ما. سلام علیکم. علیکم السلام. کاک ئەحمەد لە کێیە؟ کاک ئەحمەد لە ژۆرێ. لە ژوورێیە؟ ئەی فەرموو. سپاس. سەرچاو. مەتعەم تێکان بەس سلام علیکم. علیکم السلام و رحمة الله. چۆنی وەستا ئەحمەد صحتت باشە؟ بەخێر بێی برایەکم. حواڵت صحت باشە؟ بەخێر بێی سەرچاو. خوا بازاڕت دەیارە بێ. خۆ بەخێر بێی سەرچاو. فەرموو کاک وەلی دەگەڕێم، کاک وەلی لێرە نییە؟ کاک وەلی؟ ها وەلی. بەرێ وەڵا ئەو کاک وەلیە. ئەمن وەلیمە. ئەتوو وەلی؟ ئەمنیش حاجیم. کورە دە وەرە چۆنی باشی؟ سەرچاو مام خۆش برا خۆش حاجی. چۆنی باشی؟ صحت و ئەحواڵت حاڵت صحت باشە؟ کوی خۆش باشی؟ برا خۆش صحت چۆنە؟ لە مێژە لە دوو خۆش دەگەڕێم. باشە، خۆش برا خۆش سەلامەت. وەزعت کووە باشی؟ ئەدی کاک سدیق؟ سدیق ئای بەستە زمان سدیق لە پشت قەڵاتێ پیاسەی دەکرد تەکسیەک خۆی لێدا دەستی شکاندی ئەوە لە ماڵێکەتیە. قەت نەبی. ئەرێ وەڵڵا. کورە من زۆر مەشغوڵم چەند لە مێژ لەوی دەگەڕێمە. تخوا بەڕاستە؟ ئەرێ بەخوا دنیام کرد. ئەدی چت کرد لە بۆم؟ وەڵڵاهی چوومە ئەوەی ناوی چییە ئەو کۆمپانیای کوڕەکەی. ئێ. چوومە کۆمپانیای ئەویش کوڕەکەی گۆتی وەڵا ئەوەیە ناوی چییە ئیحسانە. ئیحسان لێرە نییە. ئیحسان گوت چوویتە سەفەری. سەفەر. ئێ منیش گۆتم باشە مادەم ئیحسان لێرە نییە گۆتم جارێکیکە دێمەوە عینوانی کوڕەکەیم وەرگرتیە. دەست خۆش، ئەوە دەست خۆش. عینوانی کوڕەکەیم پێیە دەست خۆش. عینوانەکەت دەمێ. دەست خۆش، دەست خۆش. ئەگەر چووی سەلامیشیان لێ بکە ئەو عینوانی کوڕەکەیتی. زۆر سوپاست دەکەم حاجی سەر هەردوو چاوم هاتی. ئەوجا سەلامی پێ ڕابگەیەنە ئەمن دەڕۆم باشە؟ إن شاء الله. خواحافیز. بەخێرچی سەرچاوم، بەخێرچی سەرچاوم، بەخێرچی سەرچاوم. بەخێر بێ سەرچاوم، بەخێر بێ گیانەکەم. ماندی نەبی. خۆش بی دەستت خۆش بی لێ تۆ ئەزیەتت کێشا تخوا. ئەزیەتی چییە؟ دەست خۆش بی قابیلە هەموومان عەبدی خوای نینە. دەستت خۆش بە قوربان بم. دەخوا عافیەتت بی. خۆش بی یاخوا. ئەوە چییە؟ دەرێ کوڕەکەت لە ئیشی کارەبای دەزانی مۆلیدەتان دانایە؟ ئەرێ وەڵا پێشتر بە شاگردی ئیشی دەکرد بەس خوا قسمەتی کرد لۆم کڕیەوە بەس هەندەک پارە مایە ئەوڕۆ مەوعیدی پارەکەیتی پارەکەم دایە ئەڵێتن نامەوێ دەبێ هەمووم بدەیە. باشە ئەو مشکایە لۆ هەندەک لەسەر دڕاناوەستی؟ ئێ وەڵاهی چ بکەم ئەمش هەر ئەوەندەم لەدەست دێتن. خەمت نەبی ئەمن ئەوڕۆ هەندەکت دەدەمێ و چێو جارەش هاتیەوە نیوەکەی دیت دەدەمێ. بەقوربان دەستت خۆش بی مەمنونتە بم وەڵا هەتا ئەمرم. هیچ مەمنونی ناوێ. خۆش بی. ئەتوو پێم برێ کچەکەت بە مێردایە؟ وەڵا بەدەست جیرانە دایکمە برادەری برایەکەی. ئێ زۆر باشە. ئەدی ئەتوو کچەکەت بە مێرد نەدایە؟ ناوەڵا کچەکەم جارێ خەریکی خوێندنەیە بەس کچەکەم زۆر لە کوڕەکەم باشترە قۆندەرەی کوڕەکە دەین. وەڵای بەداخەوە دەیانگوت دەیانگوت ئەو کوڕە زۆر نارەحەتی کردی. ئەرێ وەڵا. باشە گەر ژنی لۆ بین دەبی باش نەبیتن. ئەزە کێ ژن دەداتە ئەو خۆڕی ئەوە شەو و نیوە شەوان لە قومارخانەیە و لە عارەق خواردنەیە و کێ ژن دەداتەوە خوشکم. وەڵا ڕاستە ئەوە هەر بە منداڵیش ئەوها سەرەڕۆ بووە زانی. دا. ها دایە گیان ها کوڕم. زۆر خراپە نایەمەوە ماڵێ. ئێ چ بکەم کوڕم قوربان بی دایە ئەمیش ئەگە مەجبور نەبم نایەمە ئێرانە قوربان بی دایە چیمە بە ئەچ نایەی قوربان نایەم کوڕم بزانە چ کەم باشە لە ماڵێ بن ئێ. ڕاستە زۆرم نازدایە هەردەم گۆ بێ بابە قەیبی نیە نەمزانی ئاخیری ئەوها قوڕم بەسەر دەکا ئەوهای بەسەر دێ. دەبا بڕۆمە منیش. چایەکەت بخۆ ئەم بەخۆم دەتبەمەوە باشە؟ باشە دەستت خۆش. بزانە کاک ئەمیر ئێستا ئەمن وەم کردیە زڕبابت و داکت وەم کردیە سەروەت و سامانەکە لۆ بگەڕێننەوە. ئێ باشە کاکە ئەمن دەمەوێ ئەو ملک و مارەی لەگە خوشکەم یەکلا بکەمەوە. باشە کاکی من عەجەلەم لێ مەکە ئەمە لە ختوەی یەکەم سەرکەوتوو بووینە ختوەی دووەم مامە لە ختوەی دووەم داوای سورەت قەیدی دەکەم لە سورەت قەیدی بزانم ئایا بابت ژنی کەی هینایە لۆ ژنەی هینایەتی مەسەلەن ئایا بەشکم یەک دوو منداڵی هەیە. بەڕاستی تا ئەوە کوەیەوە؟ ئا لۆ کاکی من لۆ تۆ ئەم شتەی بە ئاسان وەردەگری؟ ئەدی لۆ من هەتا ئێستاکە عومرم 25 سال زیاترە داک و بابم ئەوها تەسروفات دەکەن ها؟ کاکی من ئەتوو خوشکت ئەو وەختی مندار بوونە کە منداریش بوونە داکت سەروەت و سامانەکەی وەکالە عامەی لۆ زڕبابت کردیە هەتا ئەنگۆ پێ گەورە کاو پێتان بژیەنیتن. کاکی من ئەمن دەمەوێ بچمە خاریج نامەوێ لێکوانە بمینێمەوە ئەو مار و مرکای لۆ زڕبام و داکم ببینن چونکی ئەوانە ئیستاهیل نینە. دەی کاکی من بڕۆ هەزارەها نەفەرمان هەیە سەروەت و سامانی خۆی فرۆشتە چتە ئەوڕوپا ماماری فرۆشتە ڕۆیە لە خوای بەزیاد الحمدللە هەیت تو بڕۆ لۆ ناڕۆی بڕۆ یاڕەبی دە ساڵی کە دێیەوە ئەو وەختی هاتی ئەمنیش دەکەمە هێلکەکی سپی کرێ دەمە دەستت وە دەکەم شتەکی کەمیش بەبەر داکت بکەویت. دەست چاوت خۆش فادیە خان. سەرچاو جانی من. هەر بڵێ ئێرە ماڵی محەمەدی مۆلیدەی کامەیە پێتەڵێن ئەوەتە یا ماڵی زلێخای باشە؟ ئینشاڵڵا کەنجێن کوڕەکە ژنی گواستەوە ئەو کاتی دێم ئینشاڵڵا بەخێر بێ سەرچاو بەخێر بێ. چ ڕۆژە چی ڕەش بوو. ئەرێ وەڵا کچی و نەیەتەوە. دە باشە بە قوربان. باشە جانی من دەی خوا لەگەر. وەرە کوڕم وەرە پێشەوە بەیلە. بەخێر سەرچاو. حەسەن کوی؟ ئەهلەن بەخێر بێ کوڕی خۆم فەرموو. ئێ دە بەخێر بێ سەرچاو سەرچاو کوڕی خۆم بەخێر بێ. سلام علیکم. علیکم السلام بەخێر بێ فەرموو. ئەتو کاک فەتاحی؟ بەڵێ ناوەڵا من کاک فەتاح نیمە کاک فەتاح چووە بازاڕێ ئێستا دە بەشتکە دێتەوە ئەمن لە جێی ڕاوەستاوە فەرموو چ خزمەتەکت هەبوو؟ وە برادەرش کاک فەتاحی گۆتی مۆلیدە کەی دەفرۆشی؟ وەڵاهی ئەوجا ئەمن نەمزانێ کاکە مۆلیدەی بفرۆشم ئەگەر دەتەوێت تێبگەی لە مەوزوعەکەی بڕۆ ئەوە ساحب مۆلیدە بڕۆ کنی لە بۆ خۆت لە سعرەکەش پێدەکەوی بزانی مۆلیدەکە کووە کوو نییە نەوەڵا من دەمەوێ کاک فەتاحی ببینم. وەڵاهی ئەوجە کاک فەتاح چویتە بازارێ بزانم ئا ئەوە موختار هات موختار دەوەرە کاکە وەرە بەخێر بێ موختار. ئا سلام علیکم کاک حەسەن فەرموو کاکە. وەڵاهی ئەوە ئەو برادەرە هاتێ دەلێ مۆلیدەی گەڕەکی دەفرۆشن فەتاح گۆتیتێ تۆ ئاگات لەو بەزم و ڕەزمەی هەیە؟ ناوەڵا کێ دەلێ مۆلیدەی دەفرۆشن؟ ئەو برادەرە. برادەرش کاک فەتاحیم ناردێ گۆتی مۆلیدە کەی دەفرۆشن؟ بەخوای دیارە کاک حەسەن کاک فەتاح لە جیاتی من بوویتە موختاری گەڕەکی ئەمنیش ئاگام لە هیچ نییە. وەڵا دەژبی بەخوای ئەمنیش دەرێم ئەمن مەعقول نییە مۆلیدەی بفرۆشم لەلایەک ئەمن کەفیلی مۆلیدەیمە لەلایەک ساحێب خانی مالی خوشکە زولەیمە ئەمن نەمزانیە ئەو شتەی. ئەها وەڵا بابە دیارە کاک فەتاح بوویتە دەڵاڵێکی زۆر موهیم و ئەمە ئاگامان لە هیچ نییە. قوڕت بەسەری کاک حەسەن کاک فەتاح دەتکڕی و دەتفرۆشی ئەتوش ئاگات لە هیچ نییە. خۆ بەحسی خانیەکەیان نەکرێت ترسێم خانیەکەشم لێ بفرۆشن ئاگام لێ نییە. بەحس خانەکەشت کرد. گۆتی خانەکەش بەتاڵ دەبی؟ بەرێ. ئۆ ئەوە چییە؟ نارێ. بزاو بەزم و ڕەزمەیە. ئادی نارێ کاک فەتاح هەمووی بە دەرارەکی زۆر موهیم. وەڵا بابە فەتاح ئەوە هاتەوە وەرە وەرە فەتاح وەرە. وەرە بزانم ئەوە چت کردیە وەرە. چیەوە چ خێرە وا سەرتان بەسەر یەکدری وەنایە؟ فەتاح بەحسی من دەکەن دەزانم. فەتاح ئەمە سەرمان بەسەر یەکدری وەنایە؟ بلێ بزانم یا چیە؟ ئەتوو فەرموو بزاو برادەرە لۆ چ هاتیە؟ هەندەی لۆ چ هاتیە؟ فەرموو کاکە دەلێی چ بپرسە دەوێ؟ دەی. برادەرە چ تو گۆتی مۆلیدەکەی دەفرۆشی وەتی هەڕۆ کنی. ئا مۆلدەکە کاکە فرۆشا. ئەرێ ئەری خانەکە. کاکە خانەکەش کرێچی هات ڕۆیشت تاخیر بووی برای من. کاکە خواحافیز. وەرە کاکە وەرە چێوە دەچی؟ کورە دەوەرە برام وەرە بزانین مەسەلە چیە. مەسەلە چیە؟ بزانین مەسەلە چیە؟ کێ مۆلی دەفرۆشی کێ خانی دەفرۆشی؟ کورە کاکە مۆلدەی بیرێ ئی ئاوێ. کورە ئەتوو چی؟ لا حول ولا قوة الا بالله. وەرە موختار مەڕۆ مەڕۆ تو ڕاستە. کورە کاکە کێ دەرەقەتی ئەوەی دێ؟ خودا حافیز. بزان چیە؟ سلام. کونە باشە. بلێ بزانم چوو یەکەوە. ئەرێ بەڕاست لۆ نەهاتم گەلە قەرەباڵغ بوو. ئەرێ وەڵا سەردانی بکرد. کورە ئەمن لە سبەینەوە لەوێ بووم. کورە فەتاحەوە دانیشە ئەتوو لە زەبکردن و بوختان و فیتنە گێڕی. کورە کەینێ لەوێ دەربوو. ئەوکە شێمە شێمەکو بوو شێمە. شێمەکو بوو. شەیما؟ وەڵا باش بوو الحەمدللە. چاو بوو ئەرێ وەڵا. چەند سات خوارد لەوێ بە شەرەفت. یعنی خدا من لە بۆ چای چوویمە ئەوە سی لێ ڕەحمە و نەخۆشم دەی بچم سەردانی بکەم. واز لەو قسانە بینە قادر چایە لە ماری خۆی نییە بخواتەوە. بەرێ وەڵا هەمانە. ئای ئەوە مام حوسێن خوا ئەوەی بکە خێری بنووسی ئەوەی کردە چای چلکە خۆی هەر چای هەر چای دەخواتەوە. ئەزە بە چاوم دامە دەنەوە. دەزانێت حتا سەری دەخۆیەوە فەتاحەوە دێم حەقم نییە. ئەرێ وەڵا. ئەو خوشکە زولێ هاتەوە ئەو خوشکە زولێ هاتەوە. خوشکە زولێ؟ سلام علیکم. علیکم السلام و رحمة الله وبرکاته. سلام. خدر کوی؟ سلامتی باش خوشکە زولێ چاچی؟ ئامانەتی خوای بی. ئەوە چووم سەردانی شێمەی بکەی. کاک شەیمەم کرد. سەعاتی زۆر باش بووە. چادەبی ئینشاءالله. خوا خێرت بنووسی. سەلامەت بی یا ربی. نە ڕۆژ با نان و چات خوارد با. وەڵڵاهی خوا بە زیاد کە خوا تێکی نەدەی. چای خواردیە بەس نانی نەخواردیە. بۆ نانەکەش خۆ. خوا خێرت بنووسی. سەلامەت بی یا ربی. یاڵە فەتح وەرە چاخانەکەم چایە کردم. خوا حافظ خوا حافظ. بڕۆنێ بڕۆنێ کوقومی بەزە وەختە و نێرگەلەی دەداتن. برۆ خۆ زەمانی مەو نێرگەلەیە نەبوو سەمەد. با هەبوو ها هەبوو لە بەغدا دەیان کێشا. میسرەکان جەماعەتی معەلم یا معەلم. ئۆ والله ڕاست دەکەی وەچی دەچوومە چایخانەیان ناواریان دەکرد یا معەلم هات شیشە و سەلاح و. باشە هەنووکە وەلی ئەتوو بەتەمای چی لەگەڵ ئەو برادەرانت؟ هەر ڕۆژەی بە مەهانەی حاجی سدیقی و وەستا ئەحمەدی ئێلۆ؟ ئێلۆ گێلە ئەتوو چزانێ ئەوانە ساحب ملک و سەروەتن ئەوانە بە بەریان وەیان من دەمەوێ بیان هینمە سکەی وەچی هاتنە سکەی ئەمن بە خۆم دەزانم ئەوانە چەند زەنگینن ئەتوو نازانی. باشە باش وەلی. شەرتە ئەوڕۆ ئەو ملکانە نەخورابی مابی ما. ان شاء اللە مایە ئەتوو بەو دەمە هیچی مەکەوە ما. ها ئەو کابرا لەو لای هات لەسەر مولکەکی دانیشتی حازر و بزر پاڵی دایتەوە ئەی. باشە وەلی ئەو مولکەی کەسی تێدایە یان بێ ساعێبە؟ کورە هی ئەوانی چێ هی ئەوان هێشتان مایە ما. ئێ دە چ مایە دە لۆم تەواو کە. ئاها ئەمن لۆت بلێم ئەمن لە ئیرانێ ئەو کابرایە پێم دەگۆت شێمە تووڕە دەبوو خۆی شێ دەکرد کفی دەکرد هەڵدەستاوە دەیگۆت بە من مەرێ شێمە. توڕە دەبوو ئێستاش هەر بە ناوی شێمەی نییە دانیشتیە لە ماڵێ پاڵی دایتەوە سێزەمە لوقمەی چەوری دەخوا نانی چەوری دەخوا و دەلێ شەنسم نییە زانە ئەو شەنسای. ئێ باشە ئەدی لۆ پێی ناخۆشە ئەدی بەخۆی ناوی چییە ئەدی لۆ عادز دەبی پێ بلێ شێمە. ئەو مەوزوعەی لێگەڕێ ئەمن دەمەوێ بچم سپی کەمەوە یان لە بۆ من بی یان لێی تێک دەدەم. ئەتوو بزانە بزانە ئەو وەزعەی ئەمن زانیتم دەرێم پارە مزەوەرە جنسیەی عێراقی مزەوەرە جەواز سەفەر مزەوەر ئەمن نەمزانیە ژن مزەوەر بیتن ئەدی خۆزگە بە خۆزی ئەمن لە ئیرانێ ناوی خۆم دەکردە شێما ئەوجا بزانە کووم دەخوارد دەیگۆت شەنسم نییە ها ها. ئێ ئەو مەوزوعەم لۆ تەواو کە مالەوە دان ئەگەر نا دەڕۆم. دە دانیشە. دەڕۆم ئەڕۆم. کورە دانیشە ئەمن دەمەوێ بچمەوە ماڵیان سپی کەمەوە لەگەریان یان لە بۆ من یان لێی تێک دەدەم. هەینار هەینار باوانم یار هاتو ڕۆی. سەمەد ها هۆ لە کوێ پەیدا بوو عەلیە تو؟ وەڵا لۆ تەحقیقم لێ دەکەی لە هەر کوێ نووسم چیش لەسەم لە تو. ئەدی باشە پێم برێ هەتا ئێستا قۆری کەست نەبڕیە خەرک ئەلێرە دەبڕی ئەتوو ئەلێرە ڕادەبڕی. وەڵای قۆری دوو کەسم بڕیە قەولە بیان بەمە خاریج. بەڵام نەکەی ها ئەگە ئەو دوو کەسە هاتنە کنە تو پرسیاریان کرد نەرێ عەلیم دیتیا کورە ئەمن هاقم لەسەرت نییە دوایە بە خۆت تووشی سەریەشەی دەبی ها. غەمت نەبی نا وەنارێم بەس دەرێم باشە تو خۆ بەناوی من کەرت نەکردینە ئەتە دوای خۆت بزرکەی خۆت بشاریەوە. کورە نا نا ئەتوش مارت نەشێوێ بەس ئەدی ئەمنیان نەدیە لەکنە تۆ خەرکە هەموو ئەمنی دیتیە برادەری تومە. ئێ دە باشە با پێت برێم هەتا وەلی برات نەهاتیە دە بڕۆ مادەم خۆت بشێرەوە. بەس لە ڕاهی خوا پێت دەرێم کورە برێ لە مێژە بەینم لەگەر عەلی نەمایە ئەگەنا توشی سەر یەشەی دەبی. کورە غەمت نەبی بەخوا هیچ غەمت نەبی برای تو پێی دەرێ بەخوا هەر غەمی لێ مەخۆ دە بڕۆ بەخێر. ئەوە پێم گۆتی خوا حافیز. بڕۆ بەخێر خوا حافیز خوات لەگەر. ئاو ئاو چی؟ کاک وەلی کاک وەلی. بەڵێ کاک فەتاح. دانیشە دانیشە ئەتوو پێم بلێ ئەو شێمەیە چ کار و کاسبی، تەقاعودی، ئیش و کاری چیەوە؟ ئەوە جاران لە موحافەزەی موەزەف بوو. موەزەف بوو. دوای ملک و سەروەتەکی زۆریان هەیە، ئێستا ئەوە بە دوو کەتینە هەتا لە بۆی وەربگرنەوە. ئەدی. ئەوە ئیشێکی باشەوە. ئێ. ئەوجا ئەوە بزانە دوو سێ کۆمپانیان هەیە لە زگە ئەمن ببمە وەکیلی وی. وەکیلی. ئەرێ بەخوای. ئەرێ وەڵا. ئەتوو بە من برێ ئیشەکیش لە بۆ من بینەوە بە قوربانتان بم. کورە ئەم سایەقیش بی لە بۆی دەکەم باشە بەس لە دەستی ئەو ئیشە کاسبیەی قوتاریم بی بەس سەری تو هیچ خێری نییەوە. ڕاستە وەڵایی ڕاستە. سەرۆکی زیاتر. ڕاستە ئەوچە فەتا غەمت نەبی ئەوە عایدی من بی بەس بە شەرتەکی لە بۆ کەس باس نەکەی. نا عەلا بەختەک عارەب ئەوها دەوی خۆت بگرە. فەتاح عەیب نەبی عەیب نەبی دە دینار 15 دینار نامەوێ لەکن زولێ بە شێمەی بلێم بمدی عەیبە چونکە شەرمی دەکەم. من 25 دینارت دەدەمێ. خۆ بەڕاستە. باشە. بەس فەتاح زوو لێم وەرنەگریەوە نەلێ بینەوە. نا کورەمە برای نا ئەتوو بەس پێم بلێ ئیشەکەم لە بۆ بینەوە لەکن کاک شێمەی حەقت نەبی. باشە تو شێمەی لە مێژە دەناسی؟ کورە دێ و ژن و ماڵ و منداڵی لێرە ئەمن چەند ساڵە خزمەتیان دەکەم. جیرانی یەک بوونە؟ جیرانی یەکی بە دێ هەرچیان ویستی لە بە خاتری تو گۆتم ڕۆژێک دەبی ئەو کاک شێمەیە دێتەوە. ئەوجا بزانە ئەگەر ئەمنت ویست ئەوە عینوانم دیارە. چی عینوانەکە؟ دەتەوێ عینوانەکە دێ؟ بەس وەرە مەحەلەی عارەبان. مەحەلەی عارەبان. بلێ. ماڵی وەلی ئەسیر دەتبەنە پێش دەرگەی. دەتناسن. کورە وەڵڵا پیاوی کورە کەسێ ناسی کورە بینە ماچکم کاک وەلی. وەڵڵاهی قلیلانم بۆ. دایە دەچمە مۆلیدەی سەرش لە مۆلیدەی دەدەم نەگە ڕزگار لێ نەبی دەچم و دێمەوە باشە؟ دەبڕۆ کوڕ بڕۆ ئاگات لە خۆت دەبڕۆ. ئەم دەرکەیە دایە ئەم دەستم دەرکەی دەکەمەوە. ئەوە مامۆ نییە دایە؟ فەرموو مام وەلی فەرموو. دەبابێ بەخێر بێ. سلام علیکم. سلام سەرچاوم بەخێر بێ. ئەم ڕۆیشتم دایە. کاک وەلی بڕۆ ئێستا منیش چای حازرەکەم. سلام علیکم ئاغای شێمە چ حاڵە ئوخۆی. وەرە وەرە بزانم چت کرد وەرە. وەی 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 سلام علیکم. کورە علیکم السلام چ وەی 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 کرد؟ ئێ دە وەی وەی ئێ دە وەی وەی. ئێ وەی ئەو کە ئەتواز لە وەی وەی بینە چووی؟ ئا چووم. دە پێم برێ شێری ڕێوی. کورە بە قورعان شێر. چووم دەرچوو ئەمیر دەرچوو ئەمیر بەڕێوەبەری کۆمپانیەکەیە. تەواوە تەواوە زۆر ڕاستە 100% تەواوە. حەیوانێکی تەواوە ڕاستە ئەمیر کوڕمە تەواو. ئەوە نییە لەسەر شەرع لەسەر شەرع ئەوەی لە بۆ من ئامادەکە توی خۆت هەیە کۆنەکە. بە شەرەفت ئەتو شەرم و حەیا ناکەی؟ شەرمت بە خۆ نییە کورە؟ کورە ئەتو نابی بڕێک بە ئەدەب بی ئەتو لەو ماڵەی دانیشتی بوو کە لە ڕێ ئەو خودایە ئەتو چ بە شەرەکی ئەی هاوار. بە شەو یان بە ڕۆژ ها؟ بە قوزەل قورت بە بن جێت. بەخێر بێی کاک وەلی. سەرچاوم. یەخوا بەخێر بێی. یەخوا بەخێر بێی. خۆشبی سەلامەت بی. کاک وەلی گیان دە هەندەک باسی ئیرانم لۆ بکە چتان دەکرد تکوو بوون لەگەڵ بابم چتان دەکرد بابم چی دەکرد با هەندەک دڵی خۆش بی. ئەو بابەینگۆ وەکی لە ئیرانی نییە غەریبینگۆی دەکرد عێدز دەبوو وەلی ئەمنی بانگ دەکرد ئێ ئەمنیش دەهاتم بڕە قسەی حەلەق و بەلەق و ها ئەو شتانەم دەکرد شەحنم دەکردەوە وەکی جارانم لێ دەکەم وەنیە شێمە. کاک وەلی هەتا دە ڕۆژی دەبی لێرە بی. زانا ژنی عاقل چەند جوان دیارە. وەڵا زۆر سەونە لێ ناگەڕێم دە دەقەش لێرە بی. ئێ لۆ حەسوود. ئەو کە تو دەزانێ من لۆ ناکرم لێرە بی. کوردە با لێرە بی ئەوە نیە تو دڵت بەوی خۆشە بی. ئەجا وەنیە باشە ئەو نایەلێ من لێرە بم وەنیە. سێ ڕۆژ لێی گەڕێن ئەمن ئەوی دەبەمەوە کنە خۆم لۆتان تەکەمە تۆپ و تۆم تەرەقە دەیهینمەوە لۆتان. ئەرێ وەڵا ئەمنیش دێم خزمەتتان دەکەم مادام بابم وەی پێ خۆشە ئەتوو چت گۆت دایە؟ ئەرێ وەڵا جە لۆ ناکەن بە تەنێ لێرەم بەجێ بێڵن لە ناو چار چێوەی دیواری. ئەوە کو بەڕاستیتانە؟ ئەمن کو قەبوول دەکەم بابە ئەوە مەکتەبی کولیەی خیندنی تخوا وە حاڵەوە. ئەوجە دەزانێ من ئەو کابرای لۆ دەبەم ها؟ ئەوە باب و برای مولکەکی زۆری هەبوو دەچین تاقیبی دەکەین دەیبینینەوە. کاکە حەمە وەرە کاکە بابم مڵک و ماڵیشی هەیە وەرە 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 دانیشە. دایە ئەتو لۆ تا ئێستا تو نەتگۆتێ بابمان ملک و مالی هەیە؟ وەڵا کوڕمەوە کاک وەلێ لۆ خۆی ئەو قسا ناکا لەوانەیە هی باب و براشی لەسەر ناوی دانێ. ئەوجە فەرقی چیە ملک و باب و براوی موکی باب و برای من یەکن. ئەتو نایبڕیەوە ئەو مەوزوعەی ببڕۆ لە ڕێ خودای مەوزوعەشی کەمان لۆ بکەوە بەردەچی لەسەر دانێ. ئەدی باشە لۆ پێیان نالێ کە ئەتو نووسەر بووی؟ لا حول ولا. ڕاستە کە واز لەو مەوزوعەی بینە بەردەچی لەسەر دانێ. بابە چما ئەتو تا چەندت خیندیە دا تا دەستی نووسینت هەبی؟ کوڕم ئەمن کاتی خۆی هەتا شەشی سانەویم خیند. وەڵای کوڕم ئەمنیش کاتی مێردم پێ کرد چ نووسەر نەبوو. نەشم زانی نووسەر بیتە. فعلا فعلا هەتا سنفی شەشی سانەوی خیندبوو دەیویست بچیتە کولیەی سینەما ببیتە دەرهێنەری سینەمایی بەس بابی قەبوڵی نەکرد گۆتی کو دێنم کوڕم ببیتە تەوتە تەوتە تەوتی و تەوتەو دمبکچی وەنیە شێمە؟ ئەڵای مامۆ قسەی خۆی هەر دەکات. ئەرێ بە قورئان تە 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 تەو تەو تەو. بەسە بیبڕۆ بەسە. زمان نەگۆتێ کاکە. بەسە بیبڕۆ. ئا نەمان گۆتێ دە باشە باشە تووڕە مەبە. شێمە نەڕۆین؟ باشە ئەمە دەڕۆین بەس یەک شتم پێ برێ ئەتوو لە گەرم دێی ئەو قسانەی کە کردمان هەموو بچین لەوێ تەنفیز کەین؟ تەواو؟ دە. سلام علیکم کاک شێمە کاک وەلی. کورە لا عەلەیکوم السلام چیە؟ چیە سەلاممان نەکردیە؟ کورە کاکە زلێخان ئاوی ڕێژ لە دووتان دیارە سەفەرێ دەکەن هەتا زوو بچن زوو بگەڕێنەوە. فەتاح لێمان گەڕێ چاوەکەم. لۆ؟ مستەعجلین دەچینە سەفەرێ دوو ڕۆژمان پێ دەچی دەگەڕێینەوە لێمان گەڕێ چاوەکەم. سەرچاوم بەخێر چن زوو بڕۆن زوو بگەڕێنەوە سەرچاوم سەرچاوم. بە قوربانی چاوم بن شێمەس گەلەک هێشی سووک بوو نۆرەی وەلیە تڕحێو. باشە ئێستا کاک شێمە ئەو تەکسیەت ڕاگرت دەتەوێ بچێ کوێن دەرێ؟ کاکە ئەتوو ئەمنی بگەینە کن چایەخانەی بایزی بەس لەوێ بە دەستە ڕاست لۆ ڕێی موسڵێ. کورە ئەو جێیانە نەمایە هەئهوو لە بێ خەبەران کەشکە سڵاو ئەو جێیە نەمایە ئەوە دایرەی ئەمن بوو جاران تەخت کرابوویتە پەرلەمان. پەرلەمان؟ ئا پەرلەمانی کوردستان ئەدی هەئه. ئەتو بزانە 24 سەعات بەرامبەر نازدارۆکەی دانیشتی ئەمن چ ئیش و کارم نیە هەموو دەمێ لۆ خۆم هەولێری دەکەم ئەو ناوانەم هەموو دیتیە هەموو گۆڕایە. باشە کاکە باشە ئەمن هەوکە ڕەئی خۆم گۆڕی و ناچمە کۆمپانیا. ئێ دە باشە. ئەمنی ببە تەعجیلی تەعجیل. ئێ سەرچاو. بەس بە چێن دەرێ دەمبەی بە کشێ محەمەد خۆرەسانی دا بمبە لۆ خۆم فاتیحە چ لێ دەم بەوێدا تێدەپەڕم. کورە ئەویش نەمایە. عەجایب. ناوەڵا نامایە فلکەکی گەورەیان دروست کردیە بلێ بەناوی چیە فلکەی بەتەمای خوای. بەتەمای خوای؟ ئەرێ بەقورعان. فلکە بەتەمای خوای؟ ئارێ وەڵا ئەو ناوەیە. کاکە گیان ئەو کە ئەتوو ئەمنی بگەینە تەعجیلی ئەمن مەمنون. سەر چاوم دە بار سوار بین و بەس لەس ئەو شوێنەی دەرێن بلە بۆ تەعجیلی. سلام علیکم برام. سلام علیکم. کاکە. بەرێ برا. باژۆ لۆ تەعجیلی و بەجێی کەس مەکە. بڕۆ. چاو. ئەرێ کاک حەمید. بەڵێ. ئەو مام غەفور چی بەسەر هات؟ نەگەڕاوە جێی خۆی؟ ئەو ئەمیرە خۆریە بزانێ. ئێ باشە لە مارێ دانیشتێ چ دەکاتن؟ ئەدی حەقی، حقوقی، ئێ باشە ئەدی کاک ئیحسان؟ کاکی خۆم کاک ئیحسان بردیەتە کۆمپانیای دوو دیکۆرات لەوێ دادەنیشێ. وەڵاهی ئەمن تەعەجوب لەو کاک ئیحسانەی دەکەم نازانم لۆ لەو کاک ئەمیرە بێدەنگ بووە چ مەسەلەیە؟ کاکی خۆم ئەو ئەمیرە خۆڕیە خۆڕی چ دەرەو دەو ئەو خۆڕیە بنێ ئەیەوێ هەموو سەرەوت و سامانی بابی لۆ خۆی بێ. دەنا ئەمنیش بۆنەکم کردیە خوشکەکەی چار مانگی مایە کولیەی تەواو کاتن و مێرد دەکاتن مێردەکەشی دەبیتە وەکیلی. کوو کاک ئیحسان بوویتە وەکیلی داکی ئەویش ئەو هالە. ئەی ڕەحمەت لە بابت بەخوا باشت هەڵێنا مشترێکە بوو بە دوو دایکی سێ ئەمە محامی خۆیە محامی کاکی خۆم. وەڵاهی برام ئێرە جێ مەی نەمایە وابزانم لۆ خۆمان بچینە کۆمپانیا ئەشکە چی بکەین لەناو خۆریانە با بڕۆینە جێ ئەشکە لۆ خۆمان تاقی بکەین وەڵاهی ڕاست دەکاتن بچینە کۆمپانیا ئەشکە باشترە. ئەوەی باسی لێ دەکەن ئەو کاک ئەمیرە بابەکی هەبوو دەیگۆت شەکرە ئەوەندە فەقیر فەقیر. بەخوا ئەڵێ ڕۆح بوو ئەڵێ شەکر بوو پیاوی وەها نابێتەوە. نەتدۆزیەوە؟ نەتدیتەوە؟ کورە چ ببینم؟ ئێ شێمە قوربانت بم ئەوە یەک سەعاتە کۆڵانی تەعجیل نەما بەتوو نەکەم کە ئەتوو خانی خۆت نەناسیەوە. کورە چ بناسمەوە هەمووی وێران بووە. دەبڕۆ با بزانین بچینە ئەو لایەی دەی دەبڕۆ دەی بە پێشم کەوە. ئەوە من ئەوەندە ساڵە لێرە نەبوویمە ئەو وێرانکاریە چیە ئەوە ئەی ئەوهایە. هیچ نەمایە.